سەرەتا بە ناوی خوای گەورە و میهرەبان. ئێرانێ لۆفەکانێ سپیلکە، ئێرانێ هەموو گیا بەهاریەکان دەست دەکەوێت، بەڵام ئەوسار لەگەل بێ بارانی ئەوانە گیاکان تۆزێک کەمترە لە سارانی ڕابردوو، بازاریش کزترە. ئێستا کە ڕێواسمان لایە و هەندرێشە لوش، ئەو گیایە هەندرێشە بە زۆری لە چیاکان شین دەبی. هەندرێشە ئەو هەندرێشەیە دەگمەنیشە لە چیا کەم کەم دهێ وەکو جیاکانی تر زۆر نیە، بەڵام سڕێلک ئەوە سڕێلکە بە زۆری لە چیاکانی براندۆست و کەپرۆک و تشتانەکانی سەرێ لای حاجی ئۆمەران و ئەوانە زیاتر شین دەبی. ڕێواسیش نێرکەکە هەیە ئێستاکە، بەڵام لەگەل بێ بارانی تۆزێک کزترە وەکو سالانی پێشتر نیە و ڕێواسەکە ئەوەش گەرازی خۆمانیە ئی لای بجیلێ و ئەو شوێنانە. وەڵا ئێرە لۆفەکانی سپیلچە تەبان جا بەهارەکان هەموو جۆرێکن هەیە، بەس بە حوکمی ئەوسار باران نەباریوە وردە وردە جابارەکان بەرەو خەلاس بوون ئەڕوا. ئەجیناگەر پار ساڵ و پێرار و ئەوانە زۆر جا بەهاری تیا بوو، بەس ئەو ساڵ زۆر کەم بوو تۆ لەبەر ئەوەی باران نییە. وەڵا بازاڕی ئەمساڵ ماشەڵا بازاڕێکی خۆش بوو، بەس لەبەر ئەو بێ بارانیە بازاڕەکە ئەشیاکان هەموو تێک چوون. با ڕێواسەکە باش دەرنەچوو ئەمساڵ، نە ڕێواس نە کەنگر ئەشاک، باران کم بوو ئەمساڵ ڕێواس نەبوو، هەموو شتەکان لەبەر بێ بارانی شتەکان زۆر کزی پێوە دیارە. وەڵا ئێستا جیاکان بە زۆری جیاکان سلێرکە و سۆریازە و لوشێ و ڕێواسە و کەنگر و ئەو ئەشیانەیە، بەس بە زۆری هەموویان سستن، ئەشیاکان لەبەر بێ بارانی کم ئەوەنە. زۆربەی لە مەنتیقەی سیدەکاتێن، لە مەنتیقەی سیدەکاتێن، لە مەنتیقەی لای حاجی ئۆمەرا، بەس هێشتا لای حاجی ئۆمەرا نەهاتیە، لە مەنتیقەی براندۆستێن.